بەخێر بێنەوانێ کاتی خی گەورەتان لەوێ هاوڕانی خۆشەویستم، هیوادارم باش بن. هاتمە وەلاتان بۆ ڤڵۆکێکی نوێ کە دەمێک ئەمە ڤڵۆکمان نەکردووە. هاوڕانی خۆشەویست، طبعا نییە، بەڕاستی زۆر بێوەزع بووم ئەمشەو، نزیکی 10 دقە 5 دقەیە خەوتم، بۆیە نە دەستپێکم ئامادە کرد لە کاتی گەشتەکانما، نە سەرەتا و نە مقدمەمان هەبوو لە دەستپێکێکی ڤڵۆگەکەمانە. بۆیە بەڕاستی ئێمە با زۆر سەرتان نێشێمەنم، ئێمە هاتوونێتە خاکی ئێرانەوانێ، حالیان لە ئەتوان بڵێن لە ڕۆژهەڵاتی کوردستانین و لە پاڵنگانین. من دەمێکە باواتەوەم سەرێک لە پاڵنگان بام، بزانم ئەم دیمەنە جوانانی کە باسەکەن لە ناو پاڵنگانە چێ، تا بۆ ئێوەی خۆشەویستی ڕوونکەمانێ و بە داوای لێبوردنەوانێ نەماتوانی دەستپێکێکی باش بۆ ئێوەی خۆشەویست ئامادەکەین و عەفومان بفەرمونون. شەڵا دەستەکەین بە ئامادەکردنی ڤڵۆگەکە و ئێوە لەگەڵمان بن تا بزانین دیمەنە جوانەکانی پاڵنگان چۆنە، تا بۆ ئێوەی خۆشەویستی ڕوونکەینەوەن و بینەری گەشتەکەمان بن. یان هاتین بۆ ئەوەی قەزاڵاڵەی خاڵسوور بگرین و بیخینە سەر خەڵوز و دار و بەرد و ئەو شتانە بێوە ناخۆش. یاڵڵا. بەخێر بێن بۆ پاڵنگان بۆ خواردنی ماسی قەزاڵاڵەی خاڵسوور ئەوەتەی حشمەتی فیردەوس. قەزاڵاڵەی خاڵسوور بکەین ئەوەی خواردمان. ئەی بەخێر بێی. قەزاڵاڵەی خاڵسوور. خاڵە پەرداخی لێ پەرداخی لێ ناکەم. بەڵێ هاوڕانی خۆشەویست، دوای ئەوەی کە نانەکەمان خوارد ئێوەی ناخۆش، سە کاتی ئەوە هاتووە بچین بۆ دینینی ئەو دیمەنە جوانانەی کە لە پاڵانگانایە بۆ ئێوەی خۆشەویستی گوازینەوە. بەڵێ هاوڕانی خۆشەویستم، دوای ئەو جەنگە نەگریسەی کە ڕووی لە ناوچەکە کرد، ئێمە بە فەزڵی خوا توانیمان بۆ جارێکی تر سەردانی ڕۆژهەڵاتی کوردستان و ئێران بکەینەوانێ. ئێمە گواستنەوەی لە هەوڵداین بۆ گواستنەوەی دیمەنەکان بۆ ئێوەی خۆشەویست و وردەوەدا هەوڵین ئەو دیمەنانەی کە جێ سەرنجی ئێمەیە بۆ ئێوەی خۆشەویستی گوازینەوە. بەڵێ هاوڕانی خۆشەویستم، ئیدی. پاڵانگان جوانیەکانی پاڵانگان دەرکەوت. ئەتوانین بڵێین ئیسا بەخێربێن بۆ پاڵانگان. طبعا هاوڕان خۆشەویستم دەمەکەم من پێوەم بێن بۆ پاڵانگان بەڵام قەدەری خوا نەگونجا بەڵام سوپاس بۆ خوای گەورە خوای گەورە دەرفەتیان ئەم جارە ئێمەش سەردانی پاڵانگان کەین و لە دیمەنە جوانەکانی پاڵانگان بۆی خۆشەویست گواستینەوانێ بەس قەدەری خوا ئەم ساڵە وشکە ساڵیە و وەکو دەبینن لێرەش گرفتی کەم ئاوی هەیە بەداخەوانێ خوای گەورە ڕەحم هەموو لایەک بکا. دەی نەگرم بەرۆکیە ئاخم چارەنووس گیان بۆ کێی گەرەکیە دار و پیرەوە دار وەقەدەر نەوەشێ دۆسی دار وێوەڵان ئاخە بەیار نەوەشێ دەی جاگەر چارەنووس ئای دڵە گیان دەی چارەی لێ داوە بە قسەی بەدکاران وا بە تاڵۆ ناوە شەماڵی داوە وای زڵفی شێوە گەرمامەی داوەکەی. بەردەوام لە گواستنەوەی دیمەنەکان بۆ خۆشەویست بەڵام شتێک هاتەوە یادم بۆ خۆشەویستی باسەکەم ئەگەر خوای گەورە بە قسمەتی کرد لە فیستیڤاڵی دەپە کە لە پاڵنگان ئەنجام دەدرێت لەم بەریدێکە بۆ بەریدێکە ئێمە وا ناوێنین شاڵا ئێمە شێکە بین لە یەکێکە بین لە بەشداربووان پشت بە خوای گەورە خوای گەورە بە قسمەتیمانیکە وتم باوەتەوە بۆ ڕوونکەمەوانێ ئەڵەن پایسی شاڵا قەرارە فیستیڤاڵی دەپ لێرە ئەنجام دەبێ ئیشەڵڵا ئەگەر ئەنجام درا ئێمەش دەرفەتمان هەبوو یەینەوە پاڵانگان و بۆ گواستنەوەی دیمەنەکان بۆ ئێوەی خۆشەویست چاوەڕوانمان بن ئینشاءڵا لە فیستیڤاڵی دەف لە پاڵانگان دیمەنەکان بۆ ئێوەی خۆشەویستە گوازنەوە. هاوڕێ سڵاوتان لێبێ. بەخێر بێنەوانێ بەخێر بێنە کاک محەممەد وەزعەکە چۆن بوو؟ لەخوا بەزیابێ خۆش بوو؟ زۆر تا پاڵانگان چۆن بوو؟ بەتەما بێمەوە ئیشەڵا وەسفی ناوێ نا بۆ بۆ بەهین دەپەکە ئیشەڵای بەڕاستی شوێنێکە وەسفی ناوێت تایبەتە سروشتێکی ناوازە و جوان پاک و خاوێن بەداخەوە تۆزێک ڕێژەی کەمی ئاو بەدیەکرێ دەمساڵ بەڵام ئەعلا بە گشتی حسابی کەین شوێنێکی زۆر تایبەت و نایاب و خۆشە هەچ کەسێک حەزی کرد توانێت سەردانی بکات یەکێکە لە ناوچە گەشتیاریە زۆر تایبەتەکان کە لە سنووری شاری مەریوانایە شوێنێکی نزیکە شوێنێکی نزیکە و ئەعلاش ناوچەیەکی زۆر گەشتیاری خۆش و سروشتی و تایبەتە کاک شوان چاومان لە بەهاردا وەرن لە بەهاران زۆر زۆر چێژی لە لە بەهاران و پاییزانە بە تایبەت سروشتێکی زۆر تایبەتی هەیە بەڵام ئیتر لەم جۆ گەرمەیە خوا تۆزێک خۆشێکی وا نییە. بەڵێ هاوڕێیان بەڕاستی وەکو ئاماژان پێ هاوڕێم گەرم بوو بەڵام ئەو گەرمەش نەبوو وەکو شاری سلێمانی ماشەڵا لێ بە شاری سلێمانی زۆر گەرمە لە چاو ئێرە فەرقی هەیە. ئێمە لە هەوڵی گواستنەوەی دیمەنەکان نابین تا کۆتایی ڤڵۆگ لەگەڵمان بن وانەی لە خزمەتان بەڵێ هاوڕانی خۆشەویستم ئەمەی کە دینیتان پاڵانگان و دیمەنەکانی ناو پاڵانگان بوو کە بۆ ئێوەی خۆشەویستم گواستەوانێ وەکوەتە ئێمە گەڕینوانێ بەرەو مەریوان ئەگەر دیمەنێک شتێک هەبوو باسی خواسی هەبوو من ئینشەڵا بۆتان باسەکەم و ئێوە لەگەڵمان بێنەوە تا کۆتایی بڵۆگەکە و ئێمە بەخێر و ئێوەش بە سەلامەت جارە لەگەڵمان بنەوە خۆشەویستم. لە کۆتاییدا گەشتین شاری مەریوان لێرەوە ئێمە کۆتایی بە بڵۆکی بڕەمانەینین هیوادارم توانین بەتوان دیمەنێکی جوانمان بۆی خۆشەویست گواز بێتوانێ تا بڵۆکێکی تر گەشتێکی تر سپاردەی خوا من و ماڵاوە بێ.